بە ناوی خوا. دیارە ئێمە ئەمڕۆ لە ناوەندی سۆران ڕێکخراوی قوتابیانی کوردستان هەڵساوین بە سازدانی سیمینارێک بۆ بەڕێز دکتۆر بێستون نەجیم لە ژێرناونووسانی فریاگوزاری سەرەتایی. دیارە کە ئەم بابەتە بابەتێکی گرنگە و هەم لە نێو کۆمەڵگادا و پێویستە هەر تاکێکی مرۆڤ و تاکێک کورد پێویستە بیزانێت و شارەزای ئەم بوارە بێت. بەڵێ، ئەمڕۆ خۆم بە خۆشحاڵ ئەزانم کە توانیم سمینارێک پێشکەش بکەم لەسەر فریاگوزاری سەرەتایی کە کۆمەڵێک قوتابی بەرچاو ئامادە بوون و هەروەها دەستخۆشیش لە ناوەندی سۆرانی ڕێکخراوی قوتابیانی کوردستان دەکەم. هیوادارم لە پرۆژەیاندا بی لە ئایندە سمیناری زیاتر و لە ڕووی تەندروستی و بۆ ئەم دەڤەرە بەڕاستی پێویستیەکی حەتمی و گرینگە بۆ تەواوی خەڵک و بەتایبەتر بۆ قوتابیان کە ڕۆژانە ئەگەری تووشبوونیان بە کاریسە و هەروە ڕووداو هەیە، بۆیە فریاگوزاری سەرەتاییش یەکێک لە چارەسەرە و بەپەلە و هەروەها کەمکردنەوەی زیانەکان لەسەر گشت مرۆڤایەتی.